سلام علیکم. باش کاکە، برا مدیر لێرەیە؟ مدیر مدیر ئا بڕۆم. ئەوە چییە؟ چ؟ باشە مدیر. ئێ باشە نەچوونەکن دختۆری؟ چی پێتان گوت؟ ئەها یعنی نایەن ئەو شەوە؟ ئێ باشە باش، دەزانم وامزانی نایەن. باشە باشە، زۆر بەخێر بێن، سەرچاو سەرچاو بەخێر بێن. خواحافیز خواحافیز. هادۆ جۆ بگرە کوڕم، ئەوە ماری خارد دێ، بزانە چ دەکەی. جۆ لە منە؟ وت چیە مردێ بابا؟ کورە کەس باسی مردنی کردیە؟ کەس باسی شتەکی کردیە؟ مردنی چ حاڵی چ؟ دەرێ ماری خار دێنەو شەوە. ئێ؟ بابا دەرێ چێ؟ کورە کوڕم دەرێم ئەو شەوە ماری خار دێ. ئەو دە جۆر لە من بیت. دەچی بزانە 2 کیلۆ مۆزی دەکڕی، 2 کیلۆ پرتەقاڵی دەکڕی، هەندێک خیاری دەکڕی، ئێ هەندێکیش ئەوەی دەکڕی ناوی چیە؟ هەناریش بکڕە، هەنار هەنار لەگەر ئەوەی خاسیش بکڕە. باشە کوڕم؟ باشە لەبیرت نەچیتن. ئێ؟ ها دەرێ چ بابا؟ وەڵا تێناگەم بەخوای ببوورە. کورە کوڕم ئەتوو دەواز لەو شتەی بینە، ئەتوو نییە، ئەتوو لە هەموو جێیەکی. وەڵڵاهی وابزانم دەچێ WC ئەوەی هەر لەگە خۆت دەبەی. ئێ کورە کوڕمە ناوەڵە لە باتیەوەی مۆبایلت پێ ئاینە چەند دەردەردەردەر ئێستا فێر بووینە ئاوا دادەنیشن لە WC ئەوانە دەست پێ دەکەن. ئێ چ بووە کاکە؟ ئێ باشە بە ئێ دەواسمینە جۆ لە من بگرە کوڕم، جۆ لە من بگرە. ئەوە ئەوی ڕۆژش تەلەفۆنیان کرد گوتیان لە دایرەش ئاگای لە خۆ نەمایە لەبەر ئەو چ نەمردە لە دایرێ بابا؟ عجایب. کورە جۆ لە من بی کوڕم، من دەرێم جۆ لە من بی، کەس نەمردیە نا. بەس دەرێم ئەتوو لە دایرەش ئەوی ڕۆژ تەلەفۆنیان کرد گوتیان مەشغولی ئاگای لە وەزیفەی نمایە، مەشغولی ئەو شتەیە. باشە بەش بزانم ئەوە چییە، ئەوە چییە؟ تۆ بردمەوە، وەڵا بردمەوە. ئاخیرەکەی بردمەوە. چەند بردەوە، چەند چکا؟ چری چریە باشە؟ شتە چلۆ من تێدایە؟ ئەتوو پێم بڵێ شتە چلۆ من تێدایە؟ چت برد؟ نازانم چ دەرێ، تێناگە بابا، دەوازم لێ بینە تخوا، دەوازم لێ بینە. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. کورە کوڕم والله بریا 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 بەملی شکا ئەو چندان کوشتم لە بۆ نەکردی وایە. آخر ئەوە چییە؟ آخر ئەوە کرا کوڕم لە بۆ ئیشی خێرێ، ئیشی ئیسفادەیە بکەی. ئەمە نەبڕێت و بۆچی ئەو تی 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 ئەو گەمە گەمۆکانە لەسەری بکەیت. تێگەیشتی؟ آخر ئەوە لۆ هەندێ نەکرایە. ڕاست. بەخوای با بچم بە خۆم شتەکان بکڕم باشترە. دەزانم ئەوە تەواو ئەخلاقی تێکدات. السلام عليكم. وعليكم السلام. شلون باشا الاحوال؟ بخير. كل باشي؟ بخير. بخير. صحتك كوها؟ بخير بيت سرتاو. الله بخير كوها. بيت. بخير بيت. باشي كوي باشي بخير. وصحتك كوها. سرتاو بخير. السلام عليكم. سرتاو بخير بيت. كوي. او كرة لو جواب من هذا تولون شلون بدبتوها؟ لو. لو بدي السلام لا زاد السلام عليكم جواب من هذا توا. او تو مراستا. او خو بخصنيا. كاين السلام اللي خدمه. بەیانیت باش، زۆر سوپاس. وەزعت کووە؟ وەڵا باش. ئەتوو کوی؟ ئەمنیش باش. ئەمگۆ کوونە هەموومان باشین. ئەدی جەماعەت کوونە ئەوانیش باشن. ئەرێ پێم بڵێ مدیر لە چێیە؟ دایرە مرۆری لە کاکێرە. کورە مرۆ چییە؟ من هاتیمە دایرەی گۆ کاکە، خۆ ئیجازەی دەرنایم ئەمن. مدیرتان لە چێ رادەنیشی؟ کاکە دەرم دایرە مرۆری نییە، تو تێناگەی؟ دەرم مدیرتان، جەنابی مدیرتان لە چێ رادەنیشی برام؟ یەک سوالە. ئەوە بۆ جوابدانەوە؟ یعنی معقولە بچێ دایرە چ کابرا لەبەر ئەنتەرنێت و فەیسبوک و کۆمپیوتەری جواب بدەراتەوە؟ ئێ پێم لێ بۆ کوونە؟ وەڵا باش. جەماعەت کوونە؟ ئەوانیش باش. ئەدیا من کومە؟ کورە هەر زۆر خراپەم. کورە کاکە تەمەشای من کە برام. ئەمن هاتیمە دایرەی پرسیار دەکەم. ئەتوو چمە لە قلەوە دایرانش دەسەری؟ ئۆه، مارت خرانە بێ. ئەوە چارە برادەرم گرتبوو، هەر چارە برادەر ئەو ڕۆیشتە هەرات. نەی چاوانی تو. ئەتوو سعودم نییە کاکە؟ بەو تەنەچەی ئەوە ئیحتیمالی ئەتوو؟ مطمئن بووی لەسەر ئەو جیهازەی؟ کورە برای بەڕێزم ئەوە فەیسبووکە فەیسبووک ئەوە عیلمە ئەوە ئەنتەرنێتە لێی فێر دەم چاوەکەم ئەتوو لۆ هاتی بۆ سبەینێ لێم بووە لەزگە وازم لێ ناهێنی. ئەی لە ئەمە واینە هەموو لە هەموو دنیای عالەم سەعاتێک دەکاتەوە بزانێ ئەخبار چیە شتەک چیە قەپات دەکا. لا حول ولا 24 نانە شیوە خواردنە. لەلایەک بابم لەلایەک ئەو برادەرە. ئێ کاکە تو لۆ وازم لێ نانێ برا؟ وازێ دەرم ئەتوو لە ئەسنائی دەوام ئاخر ئەوە چ مەعنای هەیە چاوەکەم؟ چ مەعنای هەیە ئەوە؟ تەمەشاشی دەکەی بە خۆت ها؟ ئەی ناکە ناکە کاک چکۆم ئەوە لە دەوامی مەکەوە عالەم دێ خەڵک دێ دەڕوا لە مدیری دەپرسی ئەخ ئەوە چیە تک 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 لە سەیدان چوو برا؟ مامۆستا گیان ئەتوو ئەتوو ڕاوە ڕەخنە لە من مەگرە کاکی خۆم. ئەدی لە کوێ بگرم؟ ئێستا بڕۆ لە هەموو جێیەکی گوتم مۆدێرن مۆدێرن. ئەوە مۆدێرنە؟ ئا ئا دەچێ مەتعەمێ هەموو فەیسبووکە تێدەگەی؟ بڕۆ دەچێ قوتابخانەکان هەموو فەیسبووکە ئەدی برا هەتا کولیەکان کولیەکان بڕۆ هەموو هەر بابە لاپتۆپەکی دەکەن و فەیسبووک دەکەن ئەمە لۆ یەقەیم بەرنادە کاکە لەگەر بابم ئەی هاوار. قەیناکە لە ئەخەت لە ئەسنای دەوام کورە یانی مەعقولە بچێ مەتعەمی کابرا لە سیگرت تێدەنێ چ دەوێ برنج و مەرەکە ئەو ئەوە لە دەستە چی ئەوە چی کاک خۆم برام ئەمن ئێستا مدیرم لێ مدیر لە چێیە؟ کاکە مدیر ئەها ئەو غورفە یەکەم نا دووەم دەستە ڕاست. ئەوا جوابم دەوە. ئەدی دەمڕۆ دێ بەخێر چی. سلامی دەکەی جواب ناتەوە کوی وەڵا باش بۆ خۆم بێ جوابی خۆم بدەمەوە. لا حول ولا قوة الا بالله جەوەرە تووشی چ بوومە کەرە دەبڕم بە ئاردان بڕۆ دەبڕۆ وازم لێ بینە لەوە لێت تێک دەمارەودان وابزانم یەکێکی کە بەداوێ نابی. لا حول ولا چیەوە چووە مدیر؟ کورە کاک خۆم داوازم لێ بینە ئەی هاوار. ڕەقەم تەلەفۆنی مدیرم دەوێ ئێستا ئێستا. ئۆ کاک ئیمێڵەکەت دەمێ؟ ئیمێلی چ؟ ئیمێل ئەویش ئیمێڵ هەیە کاکە ڕەق هەر جواب ناداتەوە. بە ناوی خۆیتی یا بە ناوی یەکەکی دیکەیە؟ وەڵڵاهی دەزانی چیە وەڵڵاهی ئا بە ناوی خۆت ڕسمە خۆش دەستە دانایە. وەڵڵا. ئا تەمەش ئا ڕاستە. نابێ ئەم دەمێ بە خۆم دەموچاوی خۆی بیرم دێڵە خواحافیز بە خۆت دەکەم بکە ئەوەش تاوەچی مۆبایلی ڕەزیل و زەفیر کرد. دە بڕۆ بەخێر چی توخوا دەوام هەیە وا بەو نوعای؟ وەڵڵاهی ڕاست دەکەی مامۆستا وەڵڵاهی قسەکەی تو تەواوە دەقاو دەق برە وەڵڵاهی ناوەڵا فەیسبووک و ئەنتەرنێت و لە دائیرە و قوتابخانە و کولێن نەگۆترای ناوەڵا.